66 کاندیدەکان یەکێتی نیشتیمانی کوردستان لە هەڵبژاردنەکان بۆ خلی داهاتوو ئەنجومەنی نوێنەرانی عێراق و ئەو سەرکەوتنە پشکۆی لیستەکەی یەکێتی نیشتیمانی کوردستان بەدەستی هێنا و بە 6 کورسی ئەنجومەنی یەکێتی بوو بە پێشەنگی سەرجەم لایەنە سیاسیەکانی کرکوک لە قەی کرکوکی دابەشکردنی بەرهەمەنەوتیەکان ئاهەنگێکی خجیلانەی بەو بۆنێوە ڕێکخست. ئاهەنگی خۆشیەکانی سەرکەوتنی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی بەردەوامی هەیە و لەو چوارچێوەیەشدا لقی کەرکووکی دابەشکردنی بەرهەمەنەوتیەکانی کەرکووک ئاهەنگێکی ساز کرد. بە بۆنەی سەرکەوتنی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئینتیخابات ئەمە ئاهەنگمانە ڕێخست. بە خۆشی پیرۆزبایی شەکەین لە هەموو ڕۆڵەکانی کورد لە هەموو کوردستان و لە عێراق و سەلەنۆ پیرۆزبایی ئەکەین لە جووتە شێرەکەی کەرکووک دکتۆر نەزمەدین و کاکاچۆ بۆ ئەم سەرکەوتنە و ئینشاڵاش کەرکووک هەر سەو زەکاتەوە. کارمەندانی لقی کەرکووکی دابەشکردنی بەرهەمەنەوتیەکانیش وێڕای خۆشحاڵیان بە بەدەستهێنانی ئەو ڕێژە بەرچاوەی دەنگی هاوڵاتیان لەلایەن لیستی 266ەوە هاوکاتی وای پێداگری لەسەر مافە بەدەست نەهاتووەکان لە کاندیدە دەرچووەکان دەخوازن. پیرۆزبایی خۆم ڕاستەی گەلی عێراقەکەم و بەتایبەتی گەلی کورد بە بۆنەی سەرکەوتنیان لەم هەڵبژاردنانە و بەتایبەتی لیستی سەوز و ئینشاڵڵا هەروەها سەرکەوتوو ئەبین و سەرکەوتوو ئەبێ گەلێ کورد و پیرۆزا سەرکەوتنی یەکێتی لە هەموو کوردەکان لە مامە جان لە دکتۆر پیرۆزە بۆ هەموو یەکێتیەکان بۆ مام جەلال بۆ دکتۆر نەزمەدین زۆر سوپاس. پیرۆزبایی لە هەموو گەلی کوردەکەم بە بۆنەی ئەم سەرکەوتنە مەزنەوە کە 6 مەقعەتمان هاوردووە لە کەرکووک. بژی مامە، بژی هەموو یەکێتی. پیرۆزبایی لە هەموو کوردێکی بە شەرەفی لەو شاری کەرکووکم بە تایبەتی مام جەلال. لێرەوە تا بەرلین پیرۆزبایی لە مامە جانەکەم بە سەرکەوتنەکەی یەکێتیەکان بە چاوچۆری دوژمنەکانمان ئەوە بوو یەکێتیەکانمان. یەکێتی نیشتیمانی کوردستان لە چەبڕچەی هەڵبژاردنی سینیسان توانی 6 کورسی لە کۆی 12 کورسی تەرخانکراوی پارێزگاکە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بەدەست بێنێت بۆیە کەرکووچەکان وەک قەڵای سەوز جارێکی دیکە کەرکووچان ناساند. دەریا کامران، کەناڵی ئاسمانی کەرکووک.